جێدەرێکە سیاسی ئیسرائیلی ئەشکەرە کرد و ئەنجومەنا پیران یا ئەمریکی ڕازی بوون سەر خۆستەکە سەرۆکوەزیرên ئیسرائیلê Benyamin Netanyahu دەربارەی دانپێدانا ئەمریکا بسەروەریە ئیسرائیل سەر جۆڵانێدایە. تۆڕە شام یا سووریێ لەسەر زارێ جێدەرێکە سیاسیژی تل ئەبیب بەڵاف کردیە و ئەنجومەنا پیران یا ئەمریکی لەگەڵ هەژمارەك سێناتۆرên دەموقراتی ڕازی بوونە خوەل سەر خۆستەکە Benyamin Netanyahu دانا. هەفتیا بێدە وێ پرۆژەیە سایە ئیسرائیل دەربارەی دانپێدان بسەروەریە ئیسرائیل سەر جۆڵانێ وەرە پێشکەشکردنج بۆ سەرۆکێ ئەمریکای دۆناڵد ترامپ. لە گۆری جێدەران هەریەک جی تیم کرۆز و تۆم کۆتن کو هەردوو ژی سێناتۆرên کۆمارینە ئەشکەرەکردنە کۆ پرۆژەیە سایە Benyamin Netanyahu ڕازی بوون و پشتەوانیە بهتریا سیناتۆرên دەموقراتی بتایبەتی ستینی هۆیر کو تێناسکردن وەکو سەرۆکێ سیناتۆرên دەموقراتیên ئەمریکی ڕازی بوونە خوێب ئەشکەرە دانا دیارکردن. ژاری و خەڤە ڕۆژنامەیە ئیسرائیل هێوم بەڵاف کردیە کو پرۆژەیە سایە کو تێ بەحسکردن وێ نەتەنێ گوتن و داخوایانیên لەسەر کاغەزان بە لێبەلێ وێ یاسایەک وەرە دەرکەتن لەسەر خاکێ و وەرە بجیکردن تێدە بفەرمی دانپێدانا ئەمریکا بسەروەریە ئیسرائیل لەسەر جۆڵانێ وێ وەرە ڕاگەاندن. هەروەها جێدەران دە هەمان دەمێدە ئەشکەرەکردن کو تانها سەرۆکێ ئەمریکی دۆناڵد ترامپ تو بریار نەستاندیە دەربارەی پرۆژە یاسایە ئیسرائیلێ لێبەلێ بە ئەرێنی لە پرۆژەیە دنەرە. سەرباری کو Benyamin Netanyahu سەرۆکوەزیرên ئیسرائیلê داخواز ji Trump kiriye ku eger hêzên xwe ji Sûriyê vekişîne divê beramberî wê colanê wekû erdeka İsraîlî rabikîne. Proje yasaya İsraîlê di meha borî de ji aliyê Benyamin Netanyahu serokvezîrên İsraîlê ji bo John Bolton rawişkarê netewî Amerîka hatibû pêşkêşkirin. Tê zanîn ku sala borî de serokê Amerîka danpêdana fermî bi Qudsê kir wekû paytexta İsraîl serbarî veguhestina balyozxaneya Amerîkî bo Qudsê. Hûnha hewlên danpêdana Amerîka bi Colanê wekû xaka İsraîlê tê kirin serbarî ku rawş beref xweşkirina peywendiyên İsraîl welatên Erebî ve tê handan.